بسم الله الرحمن الرحیم و به نستعین. برانی ئەزیزم، خوشکان، لە دەرسی 23 یەکتر دەبینینەوە کە دەرسی 20 و 21 و 22 باسی فەسڵمان کرد. طبعا هاتینەوە ئێستا لەو زاریدا لە سەر data show ی ئەوکەمان عرض کردیە، کتێبەکەیە، ئەو کتێبەی کە لە بەردەستی خۆتانە، کە با بڵین لە لاپەڕە 44ەوە، لاپەڕە 44ەوە فەسڵ و وەسڵ گوتمان دەست پێ دەکات. ئەوەی ناو ئێرەش ناو با بڵێ وەکو بڵین مەتنەکەیە، ناو چوارگۆشەکەی، ناو لاکێشەی دو ئەوانەمان طبعا الحمدلله شەرح کردیە، کە پێناسی باسی وەصلمان کرد و فەصلمان کرد و وەصل و فەصل چییە بە درێژی باسمان کرد و هەروەها باسمان کرد کەنجینێ ئەمە فەصل دەکەین لە برۆی فەصلەکە ئەمە با بڵین پێشمان خست کەنجینێ فەصل دەکەین. ئەوە حاڵەت یەکەم بوو. حاڵەتی دووەم، حاڵەتی سێم گوتمان ئەگەر كمال الاتصال بي، كمال الانقطاع بي، وأن يكون بين جملتين ما يشبه كمال الاتصال. ئەو سێ حاڵەتە بووە نییە؟ یعنی کورت و مختصر ئەوە سێ حاڵەتەکەی چ بوو؟ سێ حاڵەتەکەی انقطاع بوو، فەصل بوو. باشە، کە واو بەکار نایە. ئێستا کە طبعا ئەوانەوە شەرحەکان بوو کە شەرحی زیاتریشمان لەگەڵ دانابوو، نمونەی زیاتریشمان لەگەڵ دانابوو، باسمان کرد. ئێستا لە لاپەڕەکەی دیکە آخر شت ئەو ئێرە بوو کە شەرحمان کرد. دەبان دێمەوە سەر و مەلەفەی کە لە حەڵقەکانی دی، سێ حەڵقەکەی دی لە تەنیشتم دەڕۆی، هەر ئەویشتان لەگەر عەرز دەکەم، هەر لەسەر ئەویش دەڕۆین. ئەوە آخر شت ئەو نمونەی بوو، قال لي كيف أنت قلت عليل. من لۆ فەصل کرایە؟ قال لي كيف أنت، وەنیە؟ گوتی بەمنی گوتە تو وەزعت چۆنە؟ قلت عليل، منیش گوتم چ نەخۆشم، عەلیلم، وەنیە؟ دەکرێ برێ وقلت عليل؟ ها ناکرێ، جوابیتی ناکرێ. فلو قال وقلت عليل لتغير المقصود، مع باستەکە دەگۆڕێ، ولم يصر جوابا لكيف، نابتە جواب لە بۆ كيف أصلا، وصار إخبارا معطوفا على قال لي، أصلا دەبتە خەبەڕەکی دیکە. لێرە دەرێ قال لي وقلت، يعني كأنما دوو جملەی خەبەرە بالضبط، كأنما يعني كأنما وا مێشکت دەیخینتەوە دڵی شتێکەکەی گۆتیە، بەڵام ڕەش بوویتەوە وقلت، یعنی تو مێشکت لە بۆ دووشتان دەستی دەکەواتە لێرەدا ناکرێت. لێرە دێنە سەر ئێستا ويجب الوصل في ثلاثة، ويجب الفصل، عفوا الوصل في ثلاثة. دووبارە مە سێ حاڵەتمان هەیە لە بۆ وەصلی، کو سێ حاڵەتمان هەبوو لە بۆ فەصلی، وەنیە؟ زۆر چاکە، بابێمە سەر طبعا ئەوە مەتنەکەیە، ئاسانترە وەصلەکە إن شاء الله. سێ هۆکارە ئەو إذا اتفقت الجملتان خبرا وإنشاء، أو أو دومان إذا أوهم ترك الواو غير المقصود، الثالث إذا قصد التشريك بينهما في الحكم الإعرابي. أو سێ حکمەکەیە، سێ خاڵەکەی دین یەک بێک بە تەفاسیل باسی یەکەین. بابین تەمشا بکەین بزانین. الجزء الثاني من البلاغة الميسرة، مواضع الوصل. واضحە وەنیە؟ ئەوکە زۆر چاکە، حەزەکەی لە کامیرەش واضحە وەنیە؟ إن شاء الله. زۆر چاکە، بابين بزانين. الجزء الثاني من البلاغة الميسرة لك وكتان كمواضع وصلة بزين. أولا نصك لكتاب دراسة ويجب الوصل في ثلاثة كتازة خينمانو ونيا. أحدهما استدين السر خاليكم خاليكم زام كان جندبي موصل بكم إذا اتفقت الجملتان، اتفقت دیارە، يعني انت اتفاقیان کردوونیە، اتفقت، بەڵام تائی پێوێ، ئەو تا لە بۆ چییە؟ اتفقت ها جمع، اتفقت لۆ نەیگوت اتفقا؟ چه اتفاقی کردیە؟ ئافرین. إذا لۆیە دەڵێن اتفقت بەتا، لەبەرئەمە جملەمان هەیە، جملەتان بالضبط، ئەوەکەی مفردەکەی جملەیە و جملەش چییە؟ با بڵێین ئەوەیە مؤنثة، لو دەڵێن اتفقت جمل الجملتان وليس اتفق الجملتان. خبرا وإنشاء وكان بينهما تناسب تام ولا سبب يدعو إلى الفصل، كأو دو جملة اتفاق كان لروي خبر وإنشاء. ئەمە جملەی خبر و إنشاء مان خیندیەوە نیە؟ جملەی خبر و إنشاء باشە، یعنی ئەگەر بێت و جملە دوو جملە، طبعا تو فصل وصلەکە بین، وصلەکە بینی دوو جملە نیە؟ باش.. جوملەی یەکەم ئینشا بوو، ئەگەر جوملەی دووەمیش ئینشا بوو، لێرەدا وەسڵ دەکرێ یان فەسڵ دەکرێ؟ ئاه وەسڵ دەکرێ. اتفقت الجملتان. ئەدی ئەگەر یەک خەبەر بوو یەک ئینشا بوو ئەوە فەسڵ. باشە دەکەواتە جوانە زانیمان کە مەبەستی خەبەڕن و نیشان وەکانە بەینەهما تەناسب تام بەڵام لەگەرەوەش ئاگدار بە تەناسب هەیە یعنی مناسبن لە بۆ یەکتر ئەو دوو جملەیە وێ هەردووکیان خەبەڕن جار وایە هیچ مناسب نینە مەسەلەن وێ هەردووکیان نیشائینە هیچ مناسب نینە لۆیە پێویست ناکەم جاری بێمەوە سەر ئینشا جملە ئینشایی جملەی خەبەڕی چێ دەبی بزانی ئاگدار بە ولا سبب يدعو الى الفصل هیچ سببە چیش نەبرێ والله دەبی لە بە ئەو هۆکارە من فەصلی کەم دەکەواتە تەمشاکەم سێشت ئەها سێ خاڵەوە یەک هەردوو جوملەکە چ بن؟ ئیتیفاق کەن لە ڕووی خەبەر و ئینشاءەوە. یەک. دوو، چ هەبی؟ تەناسوب هەبی. سێ، چ هەبی؟ هیچ هۆکارێک نەبی لە بۆ فەسڵ. ئەها هۆکارەکانی کە لەسەرێ خینمان. وەنیە؟ سێ خاڵەکە. هیچ لەو سێ خاڵەش تێدا نەبی لە بۆ فەسڵ. وەنیە؟ اتصالی کەمال الاتصال بی کەمال الانقطاع بی هیچ نەبی. تەکەواتە ئەمنەوەی دەکەم وەکو چ إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. با بێینە سەر فصل شرحی تفصیلەکە. أول مواضع الفصل طبعا دي الاتفاق بين الجملتين مع التناسب التام. ئەوە شەرحەکەی ئاگدار بە. یعنی ئێستا ئەوەی سەرێ ئەوە کە بە سۆر نووسیتم ئەوە مەتنەکەیە. ئێستا ئێرەوە الشرح التفصيلي شەرحەکەیە. باشە الاتفاق بين الجملتين مع التناسب التام. ئەوە شەرحە. ئەی ئەی لە بۆ چیە ئەداتەکە لە بۆ چ بەکاردێ ئەی بزانم دەزانی؟ للتفسير والتوضيح نعم. ئەی لە زمانی عەڕەبی ئەی بەبێ شەدە نەک ئەیو ئەیە ئەیی ئەی دوو نقطە یعنی ئەوەی دوای خۆی تەفسیر دەکات يعني متنەکەی دوای خۆی إذا كانت الجملتان في نفس النوع هەمان نوع بن خبري بن یان إنشائي بن وكان بينهما تناسق مەعنەوی تەناسوقەکە ها لێک گونجاوەکی مەعنەوی هەبی وان تقابلی والوصل والوا بالواو يكون هو الأنسب أو الناسب ترى شرطان دوو شرطمان هەیە جملتان من نوع واحد وهروەها بينهما صلة معنوية فكرية ها تناسب هەبی تناسبەکە مەبەستمان پێ چیە صلة چی چ هەبی پەیوەندیەکی چ هەبی صلة صلة یعنی چ پەیوەندی پەیوەندیش معنەوی هەبی یان فکری لۆیە دەکرێت کە وەصل بکرێت ئەجا با بینە سەر تطبیقەکە إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. جحيم. خەی بلم جحيم. ئێ ئەوە تا ئەوە چکا تعلیق لە عالم دەدەنەوەی حا و عینی لێک ناکاتەوە دەبە خۆشمان غەڵەت بکەین. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. کانی وەصلەکە؟ وإن الفجار باش. لۆ نەی فەرموو بزانین تا بە وەسڵ بیخینینەوە بە قەتع. بالضبط إن الأبرار لفي نعيم إن الفجار لفي جحيم. لۆ مامۆستا وەڵا چ عەیبی نییە ونیە یانە تۆ هات تقریبا ئەو هاتم شایدەکەی کە معنای تێک نادا واوە لێوێندەر هەبی یان نەبی کا بزانم وێ ئە بابین ئایا هەردوو جوملەکە خەبەرییەتانی ئەم لا؟ هەردوو جوملە خەبەرین یان ئینشایینە؟ ها؟ بەڵێ إن الأبرار ئەتوو مشکلەکە لێرەدا چییە؟ وتمان دەبێت و مواضعی ئینشاء بزانی کەنجینە جملەکە ئینشاییەکەی خەبەڕی وە نییە؟ ئینشاء کاکە گۆتمان ئەمری تێدابی وە نییە بە هەموو جۆرەکان تەڵەب بی نەهی بی وە نییە پرسیارکردن بیتە من کا کامەی لە مەواضعی ئینشاء تێدایە کاکە ئێرە ها تیدێت هیچ نە خەبەرەکە دەداتێ دەرێ إن الأبرار لفي نعيم کاکە چاکەکان لە نیعمەت و لە خۆشگوزەرانیدان وإن الفجار لفي جحيم کابرای فاجری فاسقی بێدینی نازانم چێ لە جەحیم و لە جەهەنەمدان خەبەرە یان نە؟ خەبەڕە. لێ الجملەتان هەردووکیان خەبەریەتان. هەردوو جملەکە خەبەریە. باشە؟ بینهما تقابل معنوی. تقابل لە چی معنوی تەناسوبەک هەیە یان ناوەی کە گوتمان شەرتی دووەم تەناسوب هەیە؟ بەڵێ تەناسوب هەیە. تەناسوب هەیە. هەم دەتوان پێکیانەوە بگەنم بڵێم چاکەکان لە بەهەشتن و خراپەکانیش لە جەهەنەمن. بەڵێ هۆتە نەعیم جەحیم. باشە نەعیم و جەحیم هەردووکیان تەناسوبەک لە بەینیاندا هەیە. کورە ئەو مامۆستا زۆر زدین لەگەر یەک یەخە کۆم کردیتنەوە بەهۆی واوەکەوە. لەبەروی تەناسوب هەیە. دەی بڵم هەردووکیان کاکە و جەماعەتە لێرەن و ئەوانەش لێرەن. ئەها باشە هەردووکیان باشی سەرەنجام دەکا ئەوە مهمە. ئافەرین بزانە بوونی مامۆستا ئەحمەدی لێرەسە مهمە. ئەها هەردووکیان باشی سەرەنجام و عاقیبەت دەکا. لۆیە تەناسوب هەیە؟ بەڵێ تەناسوب هەیە. زۆر چاکە. با بینە پەڕەکەی دی. عفوا. والحديث عن فريقين مرتبطين بمصيرين متقابلين. ئەوەی کە مامۆستا ئەحمەد باسی کرد. الحديث والحديث یان چێ؟ و قسەکردنیش لەسەر دوو فەریقەکە، ئەوانەی جەماعەتی جەهەنەم و جەماعەتی بەهەشت وەنیە؟ دوو فەریقەکە مرتبطین هەردووکیان مرتبطن بە چ؟ بە مەصیر. ئەوە تەبعەن نەشت دیتووە جا قسەیت کرد سبحان اللە ئەوە نەشی دیتبوو بەڕێزان ئەوەی گوت گوتی هەردووکیان باسی مەسیر دەکەن مرتبطن بە مەسیر ئەوە مەسیری ئەوێ ئەوەش مەسیری ئەوێ لۆیە تەناسوبەکە لە مەسەلەی مەسیرەکەی دام دوو مەسیری متقابلن لذلك جاء الوصل بالواو ليظهر هذا الربط الذهني بينهما. لۆیە وفصل وصلەکە هات بە واو لۆ ئەو ڕەبتە معنەویە ئەو ڕەبتە ذهنیە پێکەوە دابنێ. مامۆستا ئەو هاوردە کورا ئەو هاوردە ئێستا ڕاوەستە شتێکمان هینە فەڵتە یەکێک لە شاعیرە گەورەکانم هینە بزانە چی کردیە ئه با بێین بزانین دکتۆر عەبدولعەزیز حەربی ساحەبی کتێبەکەی خۆمان بەڵام ئەو شەرحی کتێبی دیکەی هەیە حتمما وە نییە قسە چیمان لە لایەکی نادڵی إذا كانت الجمل متقابلة أو متآخية. متقابل یان متآخی یانی چی؟ دەرێ ئەگەر جملەکان متقابل بوو متقابل وەڵی متقابل مقابل ها متقابل مقابل بوو یان متآخیە متآخی یانی چی؟ لە چیەوە هاتیە؟ لەن چیەوە متآخی لە ئەخەوە نزیک نییە؟ بە متآخی باشە متقابل متآخی ها بەس لە لەفظ متقابل تقابل یا متآخی باشە وكأنما أخ و برادر و ئەوە في المعنى باشە لە معنادا متآخی بن یا متقابل بن فالفصل يفسد الإيقاع. لێرەدا تو فصل بکەی هەر ئیقاعەکەی تێکدا. إن الأبرار لفي جحيم إن الفجار لفي آه إن الأبرار لفي نعيم عفوا وإن إن الفجار لفي جحيم. بەبێ واو. دەرێ ئەوەکەی ئیقاعەکەش تێک دەدا. ويجعل المعنى هشا. هش چییە؟ يعني شتێکی ها معناکە زۆر زەعیف و ئەوە دەکا هەش دەکا. والوصل هنا يخلق توازنا معنويا. هەرچی وەصلەکەی لێرە تەوازنێکی معنەوی دروست دەکا. طبعا لەوانەیە کەسێک ئەگەر زۆر عەڕەبیکی زەعیف بی زۆر زۆر زەعیف بی هەست پێ نەکا وری کورە وەڵڵا هێتا ئێستا من قەناعەتم پێ ناتێ و لەوە باشە ئەوە وەکی گوتمان لە سەرەتا یەکەم دەرس گوتم فەصل وەسط پەیوەستە بەچی دەبێ و ئینسانە چی بەرز بووبیتەوە ذەوقەکی بەلاغی عەڕەبی یعنی ها بەرز بووبیتەوە. لەوانەیە نازانی قاعدەکەی نازانی نازانی لۆ غەڵەتە بەس دەرێ وەڵای نازانم چ پێم جوانیە ئەو شتە لێرە بی لەو جملەیدا ئەوە دەڵێن ئەتوو دەوقی بەلاغی و یان عەڕەبی و فەهم وانت بەرز بیتەوە بەس جارێ شتە قاعدەکان بە جوانی نازانی دەست خۆش ئەوە مهمە ئه ئەوەش لەلایەک أمثلة إضافية من القرآن فادع واستقم كما أمرت. لێرەدا چمان هەیە؟ کانی فەصل وەصل چی تێدا؟ فادع واستقم. فادع واستقم كما أمرت. باشە؟ ئاها ئەو هەردوو تێدایە. فەصل چیش تێدایە؟ ئەوە ئافەریم ئێرە وەصلە ئەوە فەصلە. دەفەرمێ چێ؟ فادع واستقم واو كما أمرت. ئەو وەصلەکە ئەو دوانە و جملەیە مامۆستا وشە نەکا جملە نا ئەو جملەیە وشەیە جملەیە لۆ جملەی مامۆستا یەک وشەیە زەبت ئەمە ئەوەی کە بیەوێ ئەو شتەی بزانی لۆ جملەی عەفوەن دەبی بچۆ سەر دەرسی چێ سەرەتای دەرسی ئاجرومی باسمان کرد ونیە کە دەمانگوت باسمان کرد کەلامنا لفظ مفید کەستەقیم ونیە باشە لێرەدا ئەگەر تەمشا بکەین فەدعو یعنی دەعوا بکە بانگەواز بکە فعل فاعلە فعل ئەمرە استقم چەسپاو بە جێگیر بە بەردەوام بە. وەنیە ئیستیقامەت هەبی. تەواو ئێستا پێ دەرم مامۆستا ئەحمەد بەبێ مامۆستا ئیستیقامەت هەبی. تەواو جملەکە نە تۆ فعل و فاعلە. ئه دەکەوات ئەو دوو جملەیەم وەسڵ کردیان کەما ئومرت ئەو جملەیەم دەرێ وەک چۆن کە ئەمرت پێکرا. ئەو جملەیە چییە فەسڵە یان وەسڵە؟ فەسڵە دیارە واوەکە نییە باشە کە بزانم فەدعو وەستەقیم هەردوو جملەیە چن هەموو ئەمرە الجملتان إنشائيتان أمر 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 زائدا أمر هەردوو إنشائينا لێ چی کردیا وصلی کردیا وموضوعهما الدعوة والاستقامة فحسن الوصل. موضوعش تناسب هەیە یان نا؟ هەردووچیان کاکە ئاگدار بە داوە بکە لەگەر داوەکەشت بەردەوام بە کەما ئومرت بەڵام لێرە فەصل بوو لۆ فەصل بووە ئێ کاکە کەما ئومرت وەکو ئەوەی کە ئەمرت پێکرا ئیخبارە یان ئینشاء جملەی خەبەر یان ئینشائیە کەما ئومرت ئەمرت پێکرا ئەمری تێدا نا نەهی تێدا نا ئیستفامی تێدا نا تەمەنی و تەڕەجو إلى آخره تێدایەتی نا ئینشاء یان خەبەڕیە خەبەڕی کەما ئومرت وەکو ئەوەی کە ئەمرت پێکرا ها کە کە خەبەرەکە دەیدا دەکەواتە ئەو جوملانە ئینشاین و خەبەرینە لێ واوی نەدەکردیا باشە ئاها بابین بزانین دەڵێ چێ ئاەتی دووەم دەفەرمێ يؤمنون بالغيب ويقيمون الصلاة. يؤمنون بالغيب ويقيمون الصلاة. كأخو قال دەفەرمێ لە سورەتی بەقەرە. کانی ئەوەکە ئەو تەواو وەسڵە لێرە ئایا هەردوو جملەکە ئایا وەکو یەکن ها بەڵێ يؤمنون بالغيب خبرە خبر لەبارەی بڕوادارانەوە دەدا کەوانە ئیمانیان بە غەیب هەیە و نوێژیش بەرپا دەکەن. کەواتە الجملتان خبريتان مترابطتان في وصف المؤمنين. هەردووشیان ڕەبتیان هەیە تەناسب هەیە تەناسبەکە چییە؟ وەصفی بڕواداران. لۆ تەناسب هەیە. هەر جملەکە لە نوع داوە چەکن تەواو. چنە؟ إنشاء ئەوە ناچ بێ. وەصل دەکرێ یان فەصل دەکرێ؟ وەصل دەکرێ. باشە. مثال مثال قولي شوقي مان هەیە کە شوقي شوقي دەناس دەزان چێ؟ ها؟ ها؟ ئەحمەد شەوقی شاعری گەورە کورد کوردیشە ها ئاگدار بە ئەحمەد شەوقی ئەمیر الشعراء گەورە ها؟ نا میسریە میسریە لە کۆتایەکانی دەوڵەتی عوسمانی بووە و بەداخەوە سقوتی دەولەی خەلافەتی عوسمانیشی دیتیە و نەفیش کرا و دوای هندرایتەوە مصر. جا شعر و شتی زۆرن حتا بڕدەی لەسەر پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە. ولد الهدى فالكائنات ضياء وفم الزمان تبسم وثناء. ئەوە لەسەر پێغەمبەرە جا بڕدەکەشی هەیە. بڕدەکەشی لەسەر پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە لەسەر سقوطی خلافە هەیە. شعری جوانی هەیە شعری لەسەر زمانی حیوانات هەیە. ئەحمەد شەوقی کە بە خۆی دەڵێ دەرە بابم بابم دەڵێ ئەمە کوردین و وڵا عالم لە سلێمانیەوە چووینە وێن دەرێ بەس یعنی دیار باو باپیرانی کوردیان زانی بە خۆی نەیزانی لە بەرەوەی هەر لە گچکەیەوە هەر لە میسر لەدایک بوو لە ناو قەسری خدێویەکان لەوێ ژیان. علا یەک حال ئەوە لەسەر شەوقی کە یەکێکە لە گەورەترین شاعیرەکان دەرێ عالج الحکمة واستشفوا بها وأنشدوا ما حل منها من السير. یعنی چی؟ زمان مصور چیەوە عالج الحکمة واستشفوا واستشفوا بها. فرقی چیە؟ ئەوە طبعا هیچ پەیوەندی بە مەوزوعەکەی دانیە بەزام ئەگە برێم عالج الحکمة عالج الحکمة یعنی چ فەرقیان هەیە؟ عالجو عالجو عالجو. عفریم ها بزانە یعنی کابرا قاعدەی لێک ناکاتەوە یەکسەر حسی خۆی ذەوقی لغەوی خۆی بەکاردێنی. عالجو یعنی عیلاجیان کرد. عالجو عیلاج بکە. وەنیە؟ بزان و هەمان شێوە وەستەشفەو وەستەشفو. باشە؟ وەئەنشیدو وەئەنشەدو وەئەنشیدو وەئەنشەدو. بزانە؟ لێ ئەوە ئاگدار بن. یعنی مەسەلانە بەوەی دا دەزانین بەڵام. و دەڵێ وعالج الحکمة عالج الحکمە یعنی مەبەست ئەوە نییە حیکمە ئەوە بی نەخۆش بێت و بچی عیلاجی بکەی کە دەڵێ معالجە یعنی کە ئەنەما تو چی دەکەی یعنی مەبەستی وێ حکمت وەرگری کورت و مختصر باشە با من زۆر نەچمە ناو ئەوکەی واستشفوا بها یعنی چی استشفوا بها؟ بالضبط شفای خۆت پێ بدە تەڵەبی شیفا بکە لە لە حیکمە حیکمەت وەرگرە تەعاملی لەگەڵ کە شیفای خۆت و دەردی خۆتی پێ چارەسەر بکە وأنشدوا ما حل من وأنشدوا چ بکەن ما حل منها من في السير باشە بڕۆن لە سیەڕ و لە چ ژیاننامەکان چ هەیە وەری بگرن لە حیکمەت ما حل ئەزا لە ئەوە چکە لە ڕوایەتە چکە لە ما وجد والله أعلم ها هات ما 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 حل ما وجد منها في السير. ئه لێرەدا پرسیارەکە لێرە دێ کانی واو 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 بەس کا لێرە واو وەنیە وأنشدوا وما حل منها في السير. دەبی بزانە ئەها تەمشاکە هەر حسانە ها ئەوانەی کە ئێستا بزانە با تەمرینی خۆیان ئەوانەم تەمرین تا پێ بزانم تو ئەها عالج الحكمة واستشفوا بها هاي مشكلة هي نه والله ما لو عالج الحكمة جملة چیە إنشاء خبرية إنشائية ونيا إنشائية أمر وأمر وأمر باشا أمر دري عالج الحكمة واستشفوا بها دوباره أمره وانشدوا دووبارە هەر ئەمڕە لۆیە واو واو دوو واو بەکارهاتێ لە بەینی سێ جوملان باشە لۆیە جوملەتان ئینشائیەتان ئەمە دوو جوملەی ما حساب کردی ئەوەی نا هەر سێ جوملەکە ئینشائینە بەیناومان تەناسوب بەلاغی معنەوی یان نا بەڵێ هەرچیان ئەمڕە باسی چ دەکا تەناسوبەکە باسی حیکمە دەکا وەرگرە چارەسەری کە لە خۆتی پێ چارەسەر کە گرنگی پێ بدە وەنیە ئەها باشە بينهما تناسب بلاغي ومعنوي لذا جاء الوصل بالواو طبيعيا جدا. وصلك بوا زور طبيعية. وتوها عالجوا الحكمة واستشفوا بها وأنشدوا. بەڵام لێرە وأنشدوا. برێم وما حل منها في السير. یەکسەر تێک دەچوو. معناکە یەکسەر تێک دەچی. لذلك عيب على أبي تمام. وەرە سەرەوە لەو شەرحەی و بەیتەم لە جێشی هنا کە دەڵێ ناقیدەکان عیبە ما معنى عیبە؟ عیبە لە بۆیان عیبە لە بۆ بتەمامی عیبە وەچی قیلێ نیە قیلە ینی چ؟ گوترا یعنی فاعلەکەی دیار نییە دەڵێ لذلك عیبە على أبي تمام. نەک عیبی لێ گیرایە. لذلك لۆیە عیبە على أبي تمام. يعني چ عیبە على أبي تمام؟ عیب لە أبي تمام گیرایە قوله چ لە قسەکەی بزانین چییە لۆیە گبرم عیبە على فلان يعني عیبی لێ گیرایە باشە لا والذي هو عالم أن النوى صبر وأن أبا الحسين كريم. أو بحرك بحري؟ پێکەن گوێ دێ چ بکەین بە بەحری کاملە باشە متفاعل متفاعل متفاعل. باشە علایەتی حالەوە کەنجینە هاتینە سەر ئەوەی لە مەلایەتیشەوە دەخێندرێ چ پێ دەڵێن؟ 2027 چ پێ دەڵێن؟ ئەو عروس. باشە بزانین مامۆستا چ عیبەچیان ئەبوو تەمام گرتی؟ ئەبوو تەمام شاعیری گەورەی عەرەب کە زانین چیان پێ دەگوت؟ ئەوە قسەیم جارێ لەگەڵ تەڵەبان دەکەمەوە لە مەکتەبێ. تەڵەبە مەسەن دەرێ ئەسیلە قورسە یان شتەکە چەندەی ساندەکمان ئەوە کردیە ئاسان کردیە. دەڵێم کاکە کات تەڵەبە دێنیان داکوباب دەڵێم زانی ئەبوو تەمام چی دەگوت؟ شعری زۆر قورسە جا هەر بە جدی شعری دەخینمەوە بە شەرحەوە نەبی تێناگەی یعنی بەشەکی باشی. دەڵێ پێیان گوتیان یا یا با تمام لما لا تقول من الشعر ما يفهم؟ فقال لهم ولما لا تفهموا من الشعر ما يقال؟ تێگەیشتی؟ دەڵێ کاک گوتیان کاکە بوو تەمام ئەرێت لۆ شعرێکی نارێ خەڵک تێبگا ئەو لە سەردەمی خۆی. هیچ گوتی کاکە لۆ لە تێناگەی لە شعرە کە دەگوترێ. یعنی چ؟ یعنی ئەمە تو ئەمن مستەوام نزم ناکەمەوە تو مستەوات بەرزکەوە. وانیە؟ یعنی دەکەواتە؟ ئەو قسەی لە بۆ تەڵەبان بەکاردێ. طلبة قربسر أو طلبة مامۆستای قربسر باشە. لا والذي هو عالم. لا والذي ئەوە چییە؟ والذي ئەوە سوندە. نییە؟ لا دەرێ. لا والذی ئەو واوەم غەڵەت کردیە ببوور ئەوە ئەوە غەڵەتە ئە ولا والذی نیە ئە لا والذی هو عالم دەرێ سوێن نا نا سوێن بەوەی کە عالیمە کە ئەڵڵا باشە لا والذی هو عالم أن النوى نەوا چیە؟ نەوا یعنی بعد دووری نا. أن النوى صبر صبر يعني چی؟ ها إيه؟ آه صبر يعني مر صبر صابر بكسر باء مر يعني تاڵە باشە دەرێ نا سوێن بەوەی کە عالیمە دووری تاڵە تەوشە وأن أبا الحسين كريم و هەروەها چ کێ بەدا بەڵنێ بابی حوسین چیە كريم کا عیبەکە نەمان گۆت وە لذا لذلك عیب على أبي تمام کا عیبەکە عیبەکەم لۆ بدینەوە زوو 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 پێ ثانیتە وأن أبا الحسين كريم تخوا عیبەکە لێرەیە جەماعەت پێنج سانیتان لۆ هاتێ لۆ هەیە دەی. تەواو ئەوە یەکەمی سوێندە لا والذی تەواوە قسەکەش تەواوە بەس دوو عیبە یاڵە دەی وأن أبا الحسين كريم عیبەکە لە چێ بەس پێم برێ بە وازحی ئافەریم هێ ڕەبتەک نییە لە بینی و دوانەوە یعنی دەکەواتە ئەو واوەی کە لێرە زیاد کرایە چییە؟ زیادەیان نا ئافەرین مەبەستم یعنی بێکەلکیان نە نەرین زیادە دوای لۆ خۆم دەگەڕێتەوە فکر لەسەر نەبوو ئەو واوە بێکەلکیان نە لێرە هیچ ئیسفادەی نییە هەر نازانم یان لێرە ئەبوو تەمام ئەو قسەی کردیا باشە ئەوەی گۆتیتی السیف اصدق انباء من الكتب بە حسابی خۆی لا والذي هو عالم أننا صبر باشە تا ئێرە عیبت نییە هیچ عیبت نییە بوو تەمام وأن أبا الحسين كريم وەروە بابی حسینیش کەریمە کەسە کەریم چ پەیوەندی پێدا هەیە وأن أبا الحسين ئەو واوەت لۆ هینا کاکە وأن أبا الحسين كريم چ پەیوەندی پێدا هەیە نازانم لۆ خۆی چ معنایەک لە دڵیدا هەبووە بەس نازانم ئەو ئەو واوەش لۆ هینە لۆی دەڵێ لذلك عیب ئەوم لە کتێبی نایە ئەوم لە خۆمۆنەی نایە ها ئاگەدار بن لە کتێبە چی بەلاغی خینمەوە کە ولذلك عيب على المت... الأبي أبي تمام على أي حال ئەوە تەواو بوو چەندمان ما چەند دەقە لۆ چەندە 27 ئێستا تەواو تەواوی دەکەین لەبەرەوە ئێستا دەگەینە مەوضعی دووەم شوێنی دووەم لە بۆ وەصلی کە دەڵێ چ الثاني إذا أوهم ترك الواو غير المقصود ئەگەر کاتی کە واوەکە تەرک کرد وەد لێ بکە کە ئەو مەبەستی کە من هەمە ئەو مەبەستت نەداتێ باشە دەرسی دادە ئیشاڵە دینە سەرەوە حەز ناکەین زۆر درێژ بتۆر بەوی بڕۆین پێڕاناگەین تەواوکەین و بە نیوەیش بەجێ دەمین دێ لۆ ئیشاڵە دەرسی دادێ دین تەواو دەکەین طبعا ئەو دەرسی دادە ئینشاءاللە ئەو دەدەین کە وەصلی تەواوکەین کە وەصلیشمان تەواو کرد لە دەرسی 24 سێ دەرسی کەشمان دەمینێ لە بۆ کە مساواتی لە معنادا وەروەها ئیطناب و ئیجازیشمان هەیە هەریەکەوە سێ دەرسی دەوێ ئەوە 27 هەریەکە و دەرسەکە دەرسێک مەبەستم باویان سێ دەرس دەرسێکی ئینشاڵڵا هەوڵدەین تەطبیقات دابنین یعنی علمی معانی بە چەند دەرس تەواو بوو 28 کاتە کە بەتەما بووین لە بەلاغەی هەموو بە چەند تەواو بکەین هەمووی بە 28 25 تا تا سیاق ئەوە نییە بەس علمی معانی بەوەندەی تەواو بوو بەس ئەوە نییە ئەوەکانی کە کەمتر یانی ئێستا مەسەلەن علمی بەیان و علمی بەدیع ئەوەندەی ناوێ ئەوەندەی ناوێ کەمتری دەوێ باشە لۆیە کەمترە دڵنیا بنیانی بارك الله فيكم دەستان خۆش ان شاء الله حلقەی دادێ لە حلقەی 24 یەکتر دەبینینەوە السلام عليكم. Oh, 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 oh.